لەگەڵ هەموو ئەمانەش ئێمە باسی دڵێکی طبیعیەکەین کە لە کاتی سروشتی ئەی لە کاتی ڕاضیان دڵسەری ئەبێ ئەی لە کاتی بێتاقەتیە ئەی لە کاتی ترسە سبحان الله دڵ چاو کامێرەی هەیە لەسەر هەموو لاشە هەست بە هەموو شتەکانەکات لە کاتی ناخۆشی و ناخۆشیەکانە بەشدارە بێ دڵم خۆشە دڵم تەنە دڵم ناڕەحەتە دڵم گەورەیە دڵم تەسکە سنگم تەسکە هەموو ئەمانە بەڕاستی تەعبیر لە دڵەکەن بۆیە کورت زۆر جوان پێکاوێتی زانیوێتی ئەم دڵە شایە بۆیە ئەڵێ دڵە گەورەکەی لە لێدان کەوت بە ئەو کاتی کە ئەم ڕۆژەمان بەسەر دێ واتەقوا یوما ترجعون فیه ئیلە الله لەو ڕۆژە بترسن کە ئەچنەوە بەردەستی خوای گەورە و ئەم دڵە گەورەیە لە ئیشەکەوێت ئەگاتان لێی بێ لە داخ و مەینەتی دەردی دەروونم بۆیە دەم نادەم لە پێناوی دڵی پڕغەم کەسی نەم مەوجەدا تا دەم هەلە پارانەوە ئەمڕۆ زوبان و دڵ لە کارایە زوبان ئاوەر کە بەستە زمانە سبحەینێکە قوچادەم بەحەق هەر حەق بەنا حەق ناحەقم وتووە لە ڕۆژێ بووم وەکوو مەنسوور ئەگەر بشم کوژن ناکەم لە حەق لادە.